Fuck. چ بوو؟ نەمزانی وا نزیکە چوومە سەر سەری وا dive دەکەم. چ نییە school نییە بێ بچێ یەک جێ. بەسەوان پێشەم لاد. چوار کەس گەرە دوو کەس لە پێشەوە پێش. نیشانت دێ؟ بینە چ پێت دێ بینە. ڕمایم دێنە ژوورێ. دێنە پێش دێنە پێشەوە باشیش. با بڕۆین. یەکەکیان لە خانی بەرامبەرمان دەستە چەپە. ئەگە تەواو بووی. ئەبینی بەس تاپڵش بینە بەسە. ئەبینی بەس تاپڵش بینە بەسە. کۆسرەنگە. هاتم لە چێن دەرم؟ یەکەمیان لە خانی دەستە چەپمان بەرامبەرمان دەست چەپ. چی گولەم پێ؟ ئەی لە عەرزی VSS سەرێ سەرێ ئەوکەی تکە سەرێ ها پازدە خوارێ پازدە خوارێ ئەی لە عەرزی بم پێشێتم پێ نەیدەگەیشتێ. گولەی لا قۆنمی دا قەحپە بابە. لێ ئێکێم دێ. پێ نەمای. ئەو بەست. هیچم پێ نییە لە لۆنگەجی هیچم ئوزیەکم پێیە. ئەی کێم پێ؟ ئەوە ڤێست لێڤڵ ڤێست لێڤڵ دوو هەیە ئەی پێ؟ نا ئەمن ئەی کێم پێ لێکەیە بەس هەیتمە ئەو فایدەم بێ. ولو ئەوەی پێیە بردم نیشانت دێ دوو هۆڵۆگراف بچنە پێش ملاوە بچم ئۆ بەس بینایەکەی دەستە ڕاست نۆرت بزەبت دیتم لە قادمەی بەسەکەت ئەو بینایە من لێمە ها ئەوە دیتم second floor چارەکە دەستە ڕاستمە دوو نەفەرن ڕمان پێیە. یەکم نۆکات کرد دەست ڕاستەوە کەتیە ئەیشم کرد. سپرێسەری پێیە. ئێم شازدەی پێیە دەیبێ؟ هەیە دێم. سپرێسەری ئێارە پێیە. نام نامێ کۆمپسێتەکەی دەبووم. دوویەکەم پێ بەس لە بڵ دوێ باکپاک لە بڵدۆکەت نەوە ئا پێمە لەڤڵ سێ قەت بوو. نییە چینە زۆنی 22 سانە. ئەژی با بڕۆین ناو خانە و energy. سەرش لوتکە. و کار بیبەم یان دەیبەی؟ بیبە. یەکیان فڕێدا. ئەنگل گرپەک شتێک پێ نییە؟ ناوەڵا. جەبیتەوە. سارە سارە. ئاگام لێیە. بەرامبەرمان بەرامبەر بوازم بوازم. نەفەر کلۆس. بێت. ئەو تۆزە سپیە؟ نۆکات کرد. ئەو بنەفەرم نەفەر بەرم بەرم نەفەر بەرم بەرم. چێندە؟ ئەمە دیت. دێت. فرە ئیشمان بە شتیە. دەبژێ. بڕغاردا نەفەر بڕغاردا. پشتۆمە نەفەر پشتۆمە نەفەر پشتۆمە. گولەم نییە گولەم نییە دوو گولەم پێیە. فڕێ دەم. هەردووکیان چنا هەردووکم دامەج کرد یەک لەسەر لەسەر ئەوەکەیە. یەک نەفەر نەبوو دوو نەفەریش نەبوو. ئەی بتخۆ. ئەی بێ چاوەڕێی من نەکرد ئاخر. سەیفم سەیفم. چاوەڕێی من ئەو نەکرد. ناو کونەکەی نا ئەو کانتکە. یەک لەسەری لە ئاخر سێ بەتەنێ نەفەر. نەبوو بەتەنێ دوو بەتەنێ شاکرد کرد. کارنایدێت پێ. ئەمە فلانگ دەکا. تاک. ئێستا؟ ئەمە بەتەنێ مرد نازم ئەوانی کە لەچێنە. ئەو ناو قۆرتەکەینە ئەو کونە. بڕۆ لوتیکە بڕۆ لوتیکە بڕۆ لوتیکە شەش سانێ ما لێ ڕاگرە. ئەو سارە چەند ڕاگر پشتەوە. ئەی What? با چەندە؟ با نا بەرامبەرمانە باکە ئا headshot. خۆی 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 ڵەکەتەوە. یەک دەقە دەچمە پێش. دوو نەفەرن یەکیان لە پشت دارەکەی باوەڕکەم یەکیان headshot ەکم کردیە ئەوکە. ئەی با لە پشتەوەیە لە پشتەوەیە. چیان لە پشتەوە؟ پشتەوە لە کت دارەکەی 95 دارە باریکەکەیە. ڕومان پێیە؟ ئەم پێم ئەم پێم ئەم پێم. fuck هەرم نەگرتەوە. یەکیان دەبینم یەکیان نابینم. لەو کات برا بەڕمانێ sorry. مردم. دەبا زووم بکەم. لە پشتەوەیە کن دارەکەی پشتەوە باریکەکە. headshot م کرد دیسان. ڕمان پێیە؟ یەک ڕمانەی بایە مردیە. نەزانم بەخۆم بکەمەوە. headshot م کرد دوو جار لە کڵاوەکەی دەم بەخۆی. دەبا بچمە پێش. زۆر چێ پێش. زۆر زۆر. ئەمزانی هەردووکیان لەوێنە. ئەمزا یەکەکیانە پشت. چەند جار تاجیکەم؟ پێی نەکرد. ڕمانە ڕمانە ڕمانە. جوان. لوتم کە خۆڕەکەم بە. ڕمانەی پێ بوو بیبە. هەشت کەس مایە بەتەنێ. ئەنەرجی خۆت بوسکە نا. تری بەکاربینە چی قار دەدەن. ئەو بەرامبەر بەرامبەر لە سی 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 ها ئەو دارە باریکەیە سی. جوان ئەو کەیت کردە سەر چەپە. ئەی بتخۆم. 13 سانت مایە. یەک کڵمایە یەک بۆن ڤی وان. بڕۆ پێشت. ڕمال پێیە؟ دەستە چەپ دەستە چەپی. nice. GG. nice. زۆر جوان بوو.